هونەری سینەماش وەک هەر یەکێکی تر لە دیاردە ژیارییەکانی نێو کۆمەڵی مرۆڤایەتی، تاکوو ئێستا پێناسەیەکی دیاریکراوی نییە. سینەما تەنها هونەرێک نییە بۆ کات بەسەربردن، سینەما هونەری ئەندێشەکردنە، سینەما هونەری ئەزموونکردنی ژیانە. فیلم فرە ماکە تەنها یەک پێکهاتەی نییە، وەکوو دەقێک، وەکوو ڕۆمانێک. بە درێژایی مێژوو لە هەر قۆناغێکی مێژووییا جۆرێک لە شوناس و جۆرێک لە پێناسەی لە خۆ گرتووە تا ئەو ڕۆژگارەی کانۆدۆ ناوێنێ هونەری حەوتەم. سینەما یەکێک لەو مێدیەمە هونەریانەیە کە زاتی و سروشتی لەگەڵ دیموکراسییە و لەگەڵ جەماوەرا دێتەوە. فیلم بە هەمان شێوە بە پێکهاتەکانی لە نواندنەوە بگرە بۆ میزۆنسێن، بۆ سینەماتۆگرۆفی، بۆ دەنگ، بۆ میوزیک هەموو ئەمانە پێکەوە هارمۆنی کار دەکەن و پێکەوە چیڕۆکێک ئەگێڕنەوە. وێنە قسەی سەرەکی تێدا ئەکات و وێنەش هەموو ئەو چەمکانە سادە ئەکاتەوە بۆ بەردەنگ، بۆیە زۆر بە ئاسانی لێی تێگەن. بەهۆی ئەو ڕیزبەندیە مێژوویەی کە خۆی هەیەتی وەکو هونەر لە دوای هونەرەکانی ترەوێت و هاوکاتیش لە خۆگرتنی شەش هونەرەکەی پێش خۆی. کەواتە فیلم پێویستە بە شێوەیەکی قووڵ، بە شێوەیەکی ورد خوێندنەوەی بۆ بکرێ نەک تەنها بۆ تەماشاکردن. بەڵام لە ڕۆژگاری ئەمڕۆ یاخود لە دوای پۆست مۆدێرنەوە وردە وردە شوناسی جیاواز و هەڵگری پەیامی جیاوازترە، بۆ نموونە یەکێک لە پێناسەکانی لە ڕۆژگاری ئەمڕۆ ئەوەیە کە ئەتوانێ دیدی نەتەوەیەک، کەلتوور و ڕۆشنبیری نەتەوەیەک یا کەلتوور و ڕۆشنبیری ئینسانەکان لە شوێنێکەوە بۆ شوێنێکی کە بگوێزێتەوە. فیلمسازە باشەکان ئەوانەن کە بینەری باشن. سینەما هونەرێکە لەگەڵ ئەندێشەی ئینسانەکانا سەروکاری هەیە و ئەندێشە گرنگترین شتە، بۆیە لە ڕاستیدا ئێمە لە سینەمای کوردی ئابێت گرنگیەکی زۆر بدەین بە ئەم ڕەهەندە و هاوکات لەگەڵ ئەوەی کە گرنگی بە ناوەڕۆک بە ئەندێشە ئەدەین لە فیلمەکانمانا گرنگی بە فۆرم بدەین. ئەوەی ئێمە ئەمڕۆ لێرە ئەیکەین شیکاری فیلمە نەک ڕەخنە نەک هەڵسەنگاندن نە حوکمدان لەسەر بەهای فیلم. ئێمە لێکدانەوەی بۆ بەشەکانی ئەکەین و دواجار بینەر خۆی بڕیار لەسەر فیلمەکە ئەدا. سڵاوتان لێبێ من ڕێکار بەرزان دەرچووی بەشی فیلمسازی لە زانکۆی سلێمانی نووسەر و دەرهێنەر بۆ ماوەی 10 ساڵ بەردەوام لە بواری فیلم و دراما و TVC کارم کردووە و ئێستەش بەردەوامم. بۆ ئەمڕۆ کە من میوانی ئێوەم وەکو دەرهێنەر و نووسەری کورتە فیلمی تەنایی باشتر من لێرەم کە سێیەم کورتە فیلمی منە کە بەرهەمم هێناوە کە کاری نووسین و دەرهێنانم بۆ کردووە. کورتە فیلمی تەنیایی باشترە لە ساڵی 2021 بەرهەم هات، ئەو کاتە کە دوا قۆناخەکانی خوێندنمان بوو لە زانکۆی سلێمانی، ئەتوانم بڵێم هەر دوای ئەوەش چیرۆکی تەنیایی باشترە بۆ خۆشم چیرۆکیکی زۆر سەرنجڕاکێش بوو، هەرچەنە تەنیایی باشترە لەو کاتەیە کە بەرهەممان هێنا زۆر قورسی و ئاستەنگ و کێشە و کەمی بوجە و هەموو ئەو کێشانەی کە هەموو فیلمسازێکی ئەم وڵاتەی ئێمە هەیەتی هاتە پێشمان، بەڵام ئیتر بە دڵسۆزی هاوڕێیان و بە باشی کەسەکانی چواردەورم توانیمان ئەو ئیشە بەرەم بێنین. کورتەیەک لە چیرۆکی یان بڵێن باشترە بڵێم بیرۆکەی کورتە فیلمی تەنیایی باشترە باس لە ژیانی پیاوێک ئەکات کە دنیایەکی تایبەتی بە خۆی دروست کردووە، ڕۆژەکانی بەڕێ ئەکا لەگەڵ ئەو دنیا تایبەتەی کە لە سەردەمی ئێستەمانە دروستی کردووە، بەڵام بە شێوازێکی زۆر جیاواز ژیان بەڕێکا و لەگەڵ خەمی. لەدەستدانی خۆشەویستی خێزانەکەی ڕۆژ بە ڕۆژ چیرۆکی ژیانی خۆیمان بۆ باس دەکات. بیرۆکەی کورتە فیلمی تەنیایی باشتر لەوەوە هات کە و من بڕیارم ما کە ئەم بیرۆکەیە بکەم بە فیلمێک و لە کۆتایی یایتر بەرەممان هێنا بە سواسەوە کە باز لە ژیانی پیا دوو هاوسەرەکات یان دوو هاوسەرێک کە تەمەنێک بەڕێیەکەن دوای تەمەنێک لە ژیان وردە وردە خۆشەویستی لە نێوان ئەم کەسانەیە کاڵە بێتەوە ئەمە لە ناو کۆمەلگاکانی هەموو جیهاندا ئەم شتە هەیە هەر کۆمەلگای ئێمە نییە یان چیرۆکیکی چیرۆکێکە کە لەگەڵ ناخی مرۆڤەکانە قساکات تەنایی لەو کاتەوە هەر وەکو logline ی ناو فیلمەکە کە باسەکەم کە تەنایی لە لە ناخەوە دەست پێکات تەنایی لە لەو کاتەوە مرۆڤەکەی تر تەنیا بێت کە هەستەکات تەنیایی تر لە ناخەوە هەست بە تەنیایەکە شەر لەوانەیە لە ناو کۆمەلگایەکی گەورە شابێ لە ناو ناو هزار کەسابێ لە ناو گەورەترین کۆنسێرتی دنیاە بێ بەڵام هەست بە تەنیاییەکە بیرۆکەی ئەما و بیرۆکەی نەمانی خۆشەویستی لە نێوان هاوسەرەکان کە من خۆم هێشتا ئەو پرۆسەیەم نەبینیوە بەڵام imagination وێناندنم بۆ ئەم پرۆسەیە و نەمانی ئەم خۆشەویستیە بیرۆکەیەکی سیر بوو لام و ئەمویست ئەم بیرۆکەیە بکەم بە بەرهەمێکی سینەمایی و بۆیە دوای research و گەڕانێکی زۆر دوجار سیناریۆکەم تەواو کرد و لە کاتی دروستکردنی ئەم فیلمەیە ئەمویست کە فۆرمێکی تازە بۆ ئەم چیرۆکە مادام خۆی story ێکی زۆر جیاوازە لە story ەکانی تر story ێکی normal نییە کە ناتوان کە باز لە نەمانی خۆشەویستیەکەکە لە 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 نێوان دوو کەسە ئەبەیە بە شێوازێکی زۆر جیاواز بیگەڕمەوە لەبەرەوە هەڵبژاردننی location atmosphere جلوبەرگ art direction هەڵبژاردنی حتا shot angle ینی بڵێن بە کوردی ئەکاتە گۆشەی کامێراکەم ئەبواە هەمووی ئەمانە تەرجومەی ئەم وەرگێڕانێک بواە بۆ بۆ زمانی وێنەی یەکێک هەر یەکی لە کارەکتەرەکان و هەڵبژاردنی ئەکتەرەکان تەنانەت یەکێ بوو لە قورسترین قۆناغەکان کە ئەوە بوو ئەوایە ئەکتەرێک هەڵبژێرم کە ئێمە ئەو تەنیایە لە چاویانە لە لە ڕۆشتنیانە لە جوڵەیانە لە لە هەموو گۆڕانکاریەکانی ناویانە ببینین کە بە سوپاسەوە کە کاک زاهیر غەریب و لەگەڵ خاتوو بەیان زەریفی بوونە دوو کارکتەری جوانی ناو ئیشەکەم و ئیشەکەمان کرد بێکەوە و هەرچەنە ئەو کۆی کە لە سەرتاشا باسم کرد قۆناغی post production و production و حتا قۆناغی پێش پێش وێنەگرتن کە پێ وەکو pre production کە یەک لێک قورستر و زەحمەتر بوو بەڵامی تر ئەوە ناچمە ناو detail ی یاین بەڵام دڵنیا بن کە زۆر بە قورسی فیلمێک لەم وڵاتەکە دروست دەکرێت بەڵام بە سوپاسەوە فیلمەکە توانی دواجار ئەنجامێکی زۆر باشی هەبێت و هەتا ئێستش ڕۆژ لە دوای ڕۆژ مانگ لە دوای مانگ بە فستیڤاڵەکانی دنیا ئەگەڕێ و کۆمەڵێک خەڵاتی زۆر باشی چنیوەتەوە و سپاس بۆ یەکە بە یەکەی ئەو هاوڕێیانە کە متمانەیان بە من بوو کە لەو فیلمەیە بەشدار بووین و توانیمان فیلمەکە دروستکەین و هیوای سەرکەوتن بۆ هەمویان و ئەو فیلمە بوو بە یادگارێکی زۆر باش و وەک بوو بە کۆکردنەوەی زانیارێکی زۆر با لە ڕووی دەرهێنان بۆ من لە ڕووی نووسین لە هەموو بوارەکانی ترکە هەر فیلمێکی تەنانەت کورتیش بێ بەڵام چەند زەحمەتە بەڵام پێویستی بەوەیە کە کەسانی زۆر باش و professional و کەسانی دڵسۆز کە زۆرن بە سوپاسەوە کە ئەم ئەوەی کە ئێستا ئێمە ئەم فیلمانە دروستەکەین هەموو ئەو هاوڕێیانە بە بە هیمەتی ئەو هاوڕێیانەیە بەڕاستی توانین فیلم دروستکەین بۆیە زۆر زۆر سپاس بۆیان لێرەوە و هیوای سەرکەوتندا بۆ خوازم. ڕێکارگیان سڵاو هیوادارم کە هەمیشە لەش ساغ و سڵامەت بیت. خۆشحاڵم کە لەسەر فیلمەکەی تۆ ئەو شانازیم پێدراوە کە من قسە بکەم. هیوادارم کە هەمیشە سەرکەوتوو بیت و بتوانی بەرهەمی باشتر و بە پێستر بەرهەم بێنیت. فیلمی تەنایی باشترە لە ڕاستیدا جێگای دڵخۆشی بوو بۆ من کە هەندێک خاڵی باش هەندێک تایبەتمەندی باشم تیا بەدی کرد لە ناو فیلمەکە هیوادارم کە بتوانیت هەر لەسەر ئەو ڕێچکە بڕۆیتە پێشەوە و کەمێ پوختەتری بکەیت و بتانی پەرداختێکی زۆرتری بکەیت لەو کارانەی کە لەم فیلمە کردوتە. لە ڕاستیدا فیلمی تەنیایی باشترە ئەتوانم بڵێم کە یەکێک لەو خاڵە باشانەی کە هێناوێتەوە بەکارهێنانی هەندێک مێتافۆڕە لە ناو فیلمەکە کە هەندێک ئاماژەیە هەندێک نیشانەیە کە منی بەردەنگ بەکردنەوەی ئەم نیشانانە ئەتوانم بگەم بە کۆنسپتێک ئەتوانم بگەم بە مانایەک لە ڕاستیدا ئەمەوێت لە ڕوانگەی هێرمۆنۆتیکیەوە تەفسیرێک و تەویلێک بۆ ئەو نیشانانە بکەم کە لە ناو فیلمەکەی تۆ هەیە. لە هەندێک شوێنە باش پەرداخت کراوە و لە هەندێک شوێنە لە ڕاستیدا هێشتا ماویەتی کە باش پەرداخت بکرێت. ڕادیۆیەک هەیە لە ناو فیلمەکە کە ئەم ڕادیۆ باسی کابرایەک چیرۆکێک گێڕێتەوە کە چووە بۆ بازار علاگەیەکی بەدەستەوە دواتر ڕووداوێکی بۆ ڕوویداوە و بە پەلە بردویانە بۆ نەخۆشخانە ئێمە پێشترە بینین کاراکتری فیلمەکە کە زەرفایەک دێنێت و لە ناوم زەرفانە کە ئاوی تایە سێوەکە دانێت پرتەقاڵێک دانێت دەگەر هەڵەنەکەم و دواتر لەو کاتەی کە کاراکتری فیلمەکە خەریکە گوێگرێت بۆ ڕادیۆکە بۆ ڕووداوی کە ئەو پیاوەی گێڕێتەوە لەو کاتە خەریکە سێوە خوات کاتێک کە ئەو ئەبیستێت سێوەکە تووڕەدات تووڕێدات وەیخاتەوە ناو ئەو زەرفەی کە پڕە لە ئاوە بە جۆرێک ئەو تاویلە بۆ من دروست بوو کە ئەم کابرا نایەوێت بمرێت ئێرجاعێکە بەو سێوەی کە ئادەم خواردی و هاتە سەر عەرز. ئەم نایەوێت بڕواتە دنیایەکی تر کە لێرە ئەتوانێت لەم مێتافۆرە شتێکی پێچەوانەتر ئێمە تەعبیری لێ بکەین یا ئەو مێتافۆرە ئاوا ئاوا لە ڕوانگەی کۆنسێپتی و ناوەڕۆکیەوە لێکی بدەینەوە و ئەو هەستە نوستالژیانەی کە کاراکتری فیلمەکە هەیەتی بەن بە نسبەتی ژیانی خۆی بە نسبەتی هاوسەرەکەی لە ڕاستیدا ئەتوانرا باشتر پەرداخت بکردایە لە بەستێنی چیرۆکی فیلمەکە. فیلمەکە لە ڕەواڵەتا کە تماشایەکەی وا هەستەکەی باسی تەنیایی مرۆڤ ئەکات. بەڵام بەو مێتافۆرانەی کە هێناوتتەوە ناو فیلمەکە مەسەلەن بۆ نمونە ئەو پەتاتانەی کە ئەبێ بە بەرد، ئەو تۆڕە ماسیگرتنەی کە لە ڕووبارەکە دایەنێت و ماسی ناگرێت هەن مەجموعەیە زبڵەگرێت بەخۆیەوە. قەبرەکە یا ئەو گوڵە سیس و ژاکاوانەی کە لەسەر قەبری هاوسەرەکەی دایەنێت لە ڕاستیدا مەفهومێکی تر جگە لە تەنیایی بۆ من دروست دەکات وا هەستەکەم کە هێزێکی مەتافیزیکی هەیە لەوێ کە ئازاری ئەم کاراکترە دەدات ئەو هێزە مەتافیزیکە تەنیایی نییە لە ڕاستیدا جا فیلمەکە جگە لەوەی کە تەسویر لە باری تەکنیکیەوە دەنگ لە باری تەکنیکیەوە art direction ێکی زۆر باشی هەیە کە تا ڕادەیەک هارمونی هەیە لەگەڵ ناوەڕۆکی فیلمەکە وە توانیوێتی فەزایەکی سارد کەشێکی سارد بۆ بینەر بۆ بەردەنگ بخوڵقێنێت بەڵام لە ڕاستیدا فیلمەکە لە بەینی سینەمایەکی کلاسیک و سینەمایەکی مۆدێرنا خەریکە پەلەقاژەیەکات ئەگەر جا من لە ڕاستیدا پرسیارە لە من توایە بیرت لێ کردووەتەوە کە ئەم فیلمە فیلمێکی کلاسیکە یا فیلمێکی مۆدێرنە چون خۆشت باشترە زانی هەر کامێکیان تایبەتمەندیایەکی بەخۆی هەیە ئەگەر فیلمەکەت فیلمێکی کلاسیکە ئەم کێشە زێهنیانە ئەم گرێ زێهنیانە چییە بۆ کاراکتەرەکە دروستە بێت فیلم یا کاراکتەر محوەرە یا ڕووداو محوەرە ئەوەی کە ئێمە لە فیلمەکەی توای بینین لە ڕاستیدا فیلمەکە فیلمێکی کاراکتەر محوەرە و زۆرتر کاراکتەرەکە دەرگیر یا کێشمەکێشمی زێهنی هەیە تا ئەوەی کە کێشمەکێشمیکی عەینی بێت کە ئێمە بە چاو بیبینین. ئەو مێتافیزیکە کشمەکشمێکی دروست کردووە بۆ کاراکترەکە کە پەتاتەکەیەکا بە بەرد تۆڕەکە ماسی ناگرێت و بە جۆرێک ئازاریەدات لەم شوێنە و لە نەهایەتە هەڵدێت لەم شوێنە کاراکترەکەت. ئەگەر سینەمایەکی کلاسیکە بۆ ئێمە ڕووداوێکی عەینی نابینین کاراکترەکەت بخەیتە ناو کێشمەکێشمێکی عەینیەوە کە لەگەڵ گرێی داستانی لەگەڵ گرێی چیرۆکی فیلمەکەتا بەرۆڕوو بێتەوە. ئەگەر چیرۆک یا بەرحاڵ ئێمە لەگەڵ فیلمێکی کلاسیکا ڕووبەڕووین ئەو پێکهاتە یا و ساختارە گێڕانەوەیە بازنەیە چییە لە فیلمەکە یا توانین بڵێن مارپێچی لە ناو فیلمەکە چییە؟ کە ئەمە ئەم پێکهاتە گێڕانەوەیە هەم بازنەیی و هەم مارپێچی لە ڕاستیدا تایبەتمەندی سینەمای مۆدێڕنە. ئەم پارادۆکسانە لە ناو فیلمەکە هەیە لە ڕاستیدا چون لە پێکهاتەی مارپێچیە کاراکتری فیلمەکە زۆرتر مەسەلەن بۆ نمونە لە فیلمی ڕۆم شاری بێ بەرگری یا لە ژوور و ژیمی فرانسوا ترۆفۆ لە ڕۆم شاری بێ بەرگری ڕۆسلینیە ئێمە توانین ئەم جۆرە کە نمونەی زۆر زۆر بەرجستەی ئەم پێکهاتە گێڕانەوەی مارپێچیەن ببینین لەوانە ئابینین کە کاراکتەری فیلمەکە ئەمرێت و لەم پێکهاتە گێڕانەوەیە مارپێچیە لە ڕاستیدا کێشمەکێش ئەمێنێت، کاراکتێر دەرەقەتی ئەو هەمووە کێشمەکێش و گرێ نایە کە بەسەریا دێت، بۆیە تەسلیمە بێ لە بەرابەریا، دەست هەڵەبڕێ لە بەرابەریا و ناچار و ناتەوانە لە کێشەکردنی چارەسەرکردنی کێشەکەیە، بۆیە فیلمساز یا سیناریست دێ کاراکترەکە لە بەینەبا. لێرە ئێمە ئەمەمان نییە، بە پێچەوانەوە بینی کاراکتری فیلمەکە لە پلانی کۆتاییا خەریکە دانسەکە لەناو ئەو سروشتە لەناو و بە جۆرە خۆی دەرباز کردووە واستەکە کە خۆی دەرباز کردووە لەو تەنیاییە و لە ڕاستیدا ئەمانە تەناقوز هەیە بوو کە لە ناو فیلمەکە من بینیم سەرڕای ئەوەی کە دڵخۆشکەرە فیلمەکە چون کەم فیلم ئەبینین بەتایبەت لە فیلم کورتە کە بێت لەو متافۆرانە بۆ دروستکردنی مانا و بۆ دروستکردنی پرسیار لە مێشکی بەردەنگا هەوڵ بدات کە فیلمەکە توانیوێتی تا ڕادەیەک ئەو کەشە تەنیاییە بگەیەنێت بەڵام ئەگەر کەمێک دقەت بکرایە کەمێک بە تەرکیزەوە لەسەر فۆرمی فیلمەکە کارتر بکرایە کار بکرایەت یا ناوەڕۆکی فیلمەکەت ببوورە کاری زۆرترت بکردایە ئەو فۆرمەی کە هەڵت بژاردووە فۆرمێکی زۆر شیاوە بۆ فیلمەکە. یەک مۆنتاژی فیلمەکە editing ی فیلمەکە لە ڕاستیدا لە زۆر شوێنە باشە توانیوێتی ڕیتم ڕابگرێ بەڵام لە زۆر شوێنە cut ەکان ئەو بڕینانە نەیتوانیوە زانیاری زۆرتر بدا بە من یا واستەکەی کە کاتێکە هیچ سوودێکی نییە لە ناو فیلمەکە و لەم جۆرە فیلمانە کە فیلمهایەکی کاراکتێر محوەرن لە ڕاستیدا ڕیتم زۆر گرنگە کات کاتی سایکۆلۆژی لەم فیلمە کە تۆ باسی تەنیاییەکەیت کە تۆ سناریۆیەکت هەیە کە کاراکتێر محوەرە لە ڕاستیدا غایبە. ئەو کاتە سایکۆلۆژیە ئەتوانێت وا بکا بە بەردەنگ کە کاتارسیسمێک لەگەڵ کاراکترەکەتە دروست بکە هاودەردی و هاوسۆزی لەگەڵا دروست بکە بەڵام لێرەدا چون ئەو ئەکتانەی کاراکتێر بۆ ڕووبەڕووبوونەوە لەگەڵ گرێی فیلمەکە یا توانم بڵێم ئەو کێشمەکێشانە بوونی نییە بە شێوەیەکی عەینی و حەتا بە شێوەیەکی زهنیش کە نەتوانراوە دروست بکرێت چون ڕیتمی سایکۆلۆژی یا کاتی سایکۆلۆژی فیلمەکە لە مۆنتاژە لە بەرچاو نەگیراوە ئەتوانێت بڵین کە ئەکرا ڕیتمێکی یا کاتێکی سایکۆلۆژی باشتر لە فیلمەکە دروست بکرێت. من سێ یەک دوو پرسیارت ئاراستەیەکەم فیلم لە ڕوانگەی تۆ چییە؟ حەزەکەم پێناسەیەکی فیلم بکەیت ئەوە بە پێی واڵم کە فیلمەکەتم بینیوە و تا ڕادەیە حەزەکەم بزانم ڕوانگەی تۆ یا پێناسەی تۆ بۆ فیلم چییە؟ دوو جیاوازیەکانی سینەمای کلاسیک و سینەمای مۆدێڕن لە چیا بینیت؟ سێ، مێتافۆڕەکان چەندە ئەتوانن لە مێشکی بەردەنگا پرسیاری ڕەخنەیی دروست بکەن؟ ئەگە بتوانیت وڵامی ئەو سێ پرسیارەشم بدێتەوە مەمنونتم. سوپاس بۆ هاوڕێمان کاک ئیدریس عەبدی دەستخۆشی لێ ئەکەم و هیوای سەرکەوتنی بۆ خوازم. بەڕاستی هەبوونی ئەم جۆرە کەسانە کە لە سینەمایە کارەکەن و هەم جۆرێکیش وەکو analyze analyze ی فیلمەکانەکەن زۆر گرنگە بۆ فیلمەکانمان بۆ ئەوەی کە بتوانین کە باشتر یان چاوێکی تر هەبێت لە دەرەوەی فیلمەکان کە بە جۆرێکی تر analyze بۆ یان شیکردنەوە بۆ فیلمەکانمان بکە بۆیە سوپاسیەکەم و بە خۆشحاڵیەوە ئەمەوێت هەنێک تێبینی و هەنێک وەڵامی خۆمیش خۆشم هەبێت بۆ بابەتەکە. من حەزەکەم سەرەتا وەکو ئەو لە سەرەتاوە باسی بابەتەکە بکەم کە بەشێک لەوەی کە ئەو باسی کرد بەڕاستی ئەویش زۆر باش بەشێکی یعنی نزیک بۆوە لە point ەکان لەوانەی کە من چۆن بەرەمانێ ناو و بیرکردنەوەی ئێمە چۆنە بۆوە لە بەشێکی باشی یان لە بەشێکا توانی بیپێکێت و دەستخۆشی لێ ئەکەم سەرەتا بۆ مەوزوعی سێ voice over مان هەیە لەم فیلمەیە سێ voice over کە من زۆر گرنگ بوو بۆم کە نەم ئەویست ئاوا حەز ئەەکەم زیاتر بینەر خۆی مەسەن چێژ لەوە ببینێت بەڵام مادام پرسیارە و ئەوە حەزەکەم جوابی بەمەوە سێ voice over مان هەیە لەم فیلمەیە کە لە ڕێی ڕادوویەک ئەم پیاوە ئەم ئەم کە باسم کرد لە پێشترا کە ژیانێکی تایبەتی بۆ خۆی دروست کردووە تەنیا پەیوەندی ئەم پیاوە بە دەرەوەی ئەو ئەو society ە ئەو کۆمەڵگایەی کە هەیەتی لەویایە بڵێن کە ماڵەکەیەتی و حەوشەکەیەتی و ڕووبارەکەی بەردەمیەتی ڕادوەکەیە کە لە دەرەوە هەواڵی بوێت لە دەرەوە گوێی لە لە کێشە و لە معاناتەکانیەتی معاناتەکانی خەڵکە لە دەرەوە. یەکێک لە کێشەکانی کە لەم وڵاتەیە هەبوو و بەڕاستی حەزم کرد لە فیلمەکەما بێت بە point ێک یەکەم ئەوەی کە پیاوێکە کە باس لەوە ئەکا کە جەڵدە لی یاوە یان جەڵدە لی یا لەسەر جادەیەک ئەکەوێت چیرۆکەکە ئەمەیە و کاتێک بە هۆش خۆی هاتۆتەوە سێرەکە لە گۆڕایە یعنی یەکێک بەداخەوە لە وڵات ئێمە کەسێک یەکێک لە point ەکانی کە لەوانەیە لە داهاتووە باشتر بێت یان هیوامەیە باشتر بێت کەسێک کە 70 ساڵ تەمەنێتی 70 ساڵە ئەم کەسە ئەژی لە وڵات لەسەر ئەم ئەرزە لە ماوەی دو ساعتام کەسە لە ماوەی سێ ساعتام کەسە لەژێر گۆڕایە ئەمە لە زانیاریەوە وەرم کرد ئەم شتە کە کۆمەڵێک زانا توێژینەوەیان کردووە لەسەر کۆمەڵێک کەس کە لە گۆڕەکانە بوون کە لە ڕاستیە خۆیان نەمردوون کراونەتە گۆڕک وای زیندە بە چاڵ کرام من چیرۆکی ئەم پیاوانم ئەم کەسانم هێنا لە ڕێی کەسێکەوە لە ڕێی پیاوێکەوە گێڕامەوە کە کۆمەڵێک علاگەی پێیە بە کۆڵانێکە ئاڕات بە جادەیەکە ئاڕات جەڵدە لێ ئەکەوێت کە هۆش هاتۆتەوە سەرکە لە گۆڕایە ئەوە یەک. دوو، هەر لەناو ئەم چیرۆکەیە ئەوەی چیرۆکی ترمانەیە کە چیرۆکی میدیایە کە گرنگە تا ئەو کاتێن پیاوە مردووە بەڵام پیاوەکە کە ئەڵێ هەوڵم ما کە بیرم لەوە کردەوە کە ئیتر چۆن ڕزگارم بێ ئیتر کات نامێنێ بۆ کەسێک کە دیسان لەسەر زەویە و کە دیسان زیندووە مادام زیینوی تر گرنگ نییە یەکەم چیرۆک ئەوەیە دووەم چیرۆک چیرۆکی کورتە فیلمی پێش ئەوە کە باس لە story یەک کە باس لە چیرۆکی کوڕێکەکە کە حەزێکی زۆری بۆ سینەمایە و و دوای story ەکە چی بەسەر هاتووە لە ڕێی ڕادێکەوە هەم پەیوەندیەک هاتەوە بەم ڕادوێەوە کە وەکو شوێنێکە بۆ هەڵ بۆ بۆ دەرخستنی ئازارەکان و حەزەکان و دوای چیرۆکی چیرۆکی فیلمی دووەمم تەواوکراوی چیرۆکی فیلمی دووەم لێرەیە دیسانم کارەکتەرە هاتووەت و هاتووەتەوە و باسی چیرۆکی دوای فیلمەکە ئاکات چیرۆکی سێم کە لەنا هەل ناو فیلمەکەیە کە ئەمانە هاندەرن کە ئەمانە بەشێکن لە ژیانی ئەم پیاوە بەشێک نین لە. دەرەوەی ئەم بابەتی سێم چیرۆکی بابەتی ژن قەزیەی ژن لەم وڵاتەیە یەکێکە لە بابەتەکانی تر ئەویش حەزەکەم خۆتان بینەری بن بۆی کە ئەویش چۆن باسم کردووە لەوە ئێمە مردن لەم فیلمەیە و ئەم مردن مردنێکی ئەوەی کە باسم کرد پێشتر یعنی مردنێکی دەرونیە مردنێکی ناخی مرۆڤەکان ئەڵم تەنایی مردن ئەو کاتە ڕۆیات کە کەسەکان بیرەسنەوە کە کەسەکانی تر ئیتیمامیان پێنامێنێ ئیتیمام نادرێن کە کەسەکانی تر گوێیان پێنادرێت ئەلو کاتەوە دەست پێکات. گفتوگۆی بینی ئەم ژن و پیاوە کە ئەم لەم فیلمەیە کە یەکێک لە point ەکانی تری ئەم فیلمە ئەوەیە کە کارکتەری سەرەکی نییە دوو کارکتەرم هەیە وەکو یەک وەکو یەک چیرۆکی شانەیە کە هەردووکیان خاوەنی قەزیەکن هەم لە ڕێی پیا لە ڕێی پیاوەکەی جەرمەوە هەم لە ڕووی کارکتەری ژنەکەەوە کە هەمان کە هەمان کێشە و کە هەمان معاناتی یەکتریان هەیە بەڵام ئێمە لە جۆرێکی تر باسی ئەم بابەتەم کردووە کە کە جۆمان دەنگ یەکێکە لە element ە سەرەکیەکانی ناو ئەم فیلمە لە ڕاستە دەنگ زۆر گرنگە لەم فیلمەیە کە بە باشی یوان بینەران کە زۆر بە باشی گوێ بگرن کە کاتێک کە ژن قساکە وەکو بەردە دەنگی بۆ پیاوەکە ینی بەرد بە مانای ینی تەرجومەی بەرد لێرە بۆ بۆ بێزارکردنی پیاوەکە بۆ مەسەلەن ئەوەی کە بڕیاردان لەسەر ئەوەی کە قەرارەکەم پیاوە ئەم ماڵە بەجێ بێڵێت یان چی بکات لەسەر ئەم بابەتە بابەتی سێ پرسیارەکە بۆی کە زۆر درێژی نەکەمەوە جیاوازی نێوە پێشەوە ببورن بابەتی ئەم فیلمە لە نێوان سینەمای کلاسیکە یان مۆدێرنە پێشەوە باسم کرد کە ئەم فیلمە کارەکتەر مەحوەرە و ژیانی ئێمە کارەکتەرەکە سەرەکیە بەڵام کارەکتەرە سەرەکیەکە لە ناو کۆمەڵگەیەک و لە ناو ژیانێک کە تایبەت خۆی دروستی کرد بەردەوام ئەخولێتەوە بەردەوام یەت ئەڕوا کێشەکانی ئەبینین و ژیانەکەی ئەبین ئەمە یەکێکە لە point ەکان ئایا کلاسیکە یان مۆدێرنە بەڕای من کلاسیک و مۆدێرنە بە قاڵبگرتنی بە قاڵبگرتنی فیلم زۆر باش نییە بەڵام من وەکوی کە خۆم ئیشم لەسەر کردووە زیاتر سینەمای مۆدێرنە چونکە ئێمە ئەو element انەی کە ئیشمان تیا کردووە لە ڕووی مۆنتاژ لە ڕووی story وەکو وەکو سکریپت کە سکریپتێکی مەسەن سێ point ی نییە کە سێکرداری نییە کە تا بڵێن کلاسیکە لەبەرەوە ناتوانم بڵێم کلاسیکە و ناتوانم بڵێم 100% مۆدێرنە یان پۆست مۆدێرنە. یان میتا مۆدێرنە کە ئەمە چەمکێکی تازەی کە لە سینەمای ئێستەیە هەمانە کە میتا مۆدێرن کە هاتوت ئەمە بە قاڵبگرتن زۆر باش نییە خستنە ناو structure ەوە زۆر باش نییە بابەتی پرسیارەکان کە ئایا فیلم لای من چییە؟ هەر وەکو هەموو هونەر وەکو سینەما وەکو هەموو هونەرەکانی تر ڕەنگدانەوەی ناخی هونەرمەندەکەیە و بینینی هونەرمەندەکەیە بۆ جۆرێک لە چیرۆک جۆرێک لە قەزیەیە کە ئەیبینە بینینە بینینی هونەرمەندێک دەربارەی کێشەیەک دەربارەی کۆمەڵگایەک دەربارەی کارکتەرێک و حەلی دەربارەی کارکتەرێک هەروەکو چۆن هونەرمەندێک کاتوانێت کە جۆرێک لە وێنەیە بکێشێت لەسەر وێنەیەکە کێشێت لەسەر کانڤازێ هەمان تەرجومە ئەکرێتەوە بۆ فلم لای من ژیانە فلم لای من بیرکردنەوەی منە بۆ فلم بیرکردنەوەی منە بۆ کێشەکان بینینم بینینم بۆ کێشەکان و بینینی دەرهێنەرێکی ترە بۆ بۆ من بینینی بیرکردنەوەی دەرهێنەرێکی ترە بینینی ئەسڵەن هونەرمەندێکی ترە بۆ من کە ئەو چۆن کێشەکانە بین هونەرێکە بەڕاستی هەموو بۆیە هونەری حوتەمە هەموو هونەرەکانی تر تای جێگا بێتەوە لەبەری متعی هەر حوت هونەرەکەی تێدا جێگا بێتەوە پرسیاری کۆتایش ئایا ئەتوانین بەڵێ بێگومان ئێمە ئەتوانین لە ڕێی سمبول لە ڕێی شەرت نیە ئێمە جارێکێک لە point ەکانی ئەم فیلمە ئەوەی کە دیالۆگم نییە بۆ کارەکتەرەکان بەڵام وێنە ئەتوانێت. هەموو شتێکمان پێ بڵێ. زمانی وێنە بەهێزترین زمانە لە دنیاە کە بەڕاستی سینەما ئەبێ زۆر باش کە ئیسفادەی لێ کردووە کە بۆیە هەر لە ئێمە ئەتوانین لە سینەما زیاتر چێژ لە هەموو هونەرەکانی تر ببینین. بێگومان ئەتوانین کە لە ڕووی سمبول جۆرێک لە تێگەیشتنەکان و جۆرێک لە دنیابینینی من لەوانەیە جیاواز بێت بۆ کەسێکی تر، کەسێکی تر جیاواز ئەیبینێت. ئەمە یەکێک لە من لە بە point ێکی لاوازی نابین، بە point ێکی باشی ئەبینم لەس لەوەی کە ئەتوانێت کە زۆر پرسیار هەڵبگرێت و زۆر خوێندنەوە هەمووی ئەکەوێتەوە ئاستی ڕۆشنبیری کەسەکە، ئاستی خوێندنەوەی بۆ بینەرەکەی، ئاستی خوێندنی بینەر و بیرکردنەوەی بینەر بۆ فیلمەکە ئەتوانێت سۆرێکی جیاوازتر دروستکا لە مێشکی ئەوە. و لەم فیلمەشا یەکێک لە point ەکان ئەوە نییە کراوە نییە، ناڵێم کۆتایشی کراوم کرۆ بۆی کە بتوانم ئەوە بێ، بەڵام لە هەموو فیلمەکەیە فیلمێکی کراوەم دروست کرۆ بەڕاستی لەم فیلمەیە. هیوادارم چێژی لێ ببینن. سپاس بۆ هاوڕێمان کاک ئیدریس عەبدی، سپاس بۆ تێبینەکانی، سپاس بۆ ئێوە کە ئەرکتان کێشا و هیوای سەرکەوتنتان بۆ خواستم. داخەکەم کورتە شەو توخوا مەڕۆ بۆ خەو هەڵپەڕین لەسەر ئاوازی تانگۆ ئۆرزولا ئیمشەو تۆش ئەجوانی دڵکەشی لە بازاڕ هاتمەوە، کۆمەڵێک عەلاگەم پێ بوو، لە پڕ هەستم بە ئازارێک کرد لای چەپی سنگمەوە. کەمێک وەستام، پاشان دەستم کردەوە بە ڕۆشتن. ئازارەکە زیایی کرد. کاتێکم زانی دنیا لەبەر چاوم لێڵ بوو، کەوتمە سەر زەوی. سێو و پرتەقاڵەکانم بینی لە عەلاگەکەدا نەدانا هاتنە دەرەوە، خۆیان ئەکرد بە ژێر سەیارەکانا. ئیتر ئاگام لە خۆم نەما. کە هۆش هاتمەوە، هەستم کرد لە شوێنێکی تاریکام. نەمەتوانی بجوڵێم. دەستەکانم تەواو بەسترابوون. هەناسەم تەنگ بوو. بە ئاستەم گوێم لە دەنگ ئەبوو. لەو کاتەیا بۆم دەرکەوت کە بە زیندووی کراومەتە گۆڕەوە. ئەبێت چەندیان پەلە بووبێت. بۆیە ئیتر بیرم لەوە کردەوە. بەڵێ بەڵێ دەست خۆش. بەڕێزان ئێستاش ئەچینە لای ڕیکلامێک. من ناوم ئاوایە. لە سەرەتای لاویما حەزێکی زۆرم بۆ هونەری سینەما هەبوو. لەو پێناوەشا هەوڵێکی زۆرم ما. ئاسەنگیەکی زۆری کۆمەڵگا و کەسە نزیکەکانم هاتە پێش، بەڵام هەر بەردەوام بووم. تا دواجار هەلێکم بۆ ڕەخسا بۆ بەشداریکردن لە ڕۆڵی سەرەکی لە فیلمێکدا کە کۆمەڵێک کەس بوون لە دەروی وڵات هاتبوون. بەڵام بەداخەوە ئەمیش وەکو هەموو کارەکانی تری ئەم وڵاتە شکستی هێنا و نەکرا. کۆمەڵێ پارەی زۆریان بە ناوی ئەم کارەوە وەرگرت و ڕایان کرد. ئەڵێن ئێستاش پۆلیس زەر بەدوایانا ئەگەڕێت. بۆیە منیش وازم لە هەموو شتێک هێنا. بە ناچاری ڕێگەی ئەوروپام گرتە بەر و و ئێستاش کەس لە گشت. ئەڵێن ڕۆژێک کەسێک کچێک ئەبینێ لە ناو گۆماوێکا خەریکە ئەخنکێت. بە پەلە ئەچێتە گۆماوەکەوە و هەوڵی ڕزگارکردنی ئەیات. هەرچەنە لە کات ڕزگارکردنی کچەکەیا خەریکە هەردووکیان ئەخنکێن، بەڵام دواجار کچەکە ڕزگار ئەکا لە خنکان. کەچی لە بری سوپاسکردنی کە ڕزگاری کردووە، کچەکە بە کەسەکە ئەڵێت، تۆ بۆچی من دەرەهێنی لەو ئاوە؟ کێ داوای یارمەتی لە تۆ کردووە؟ من خۆم هەر لەویا.